پرۆسەیەکی دامەزراندنی یاسایی و دادگەری ئەنجام نەداوە. لە ماوەی ئەم چەند ساڵەدا وەزارەتی پەروەردە بە هاوکاری و پاڵپشتی هێز و وزەی مامۆستایان نیوانە بێژ بەڕێوە چووە. مامۆستایان نیوانە بێژ بوونەتە کۆڵەکەیەکی گرنگ بۆ بەرەو پێشبردنی پرۆسەی پەروەردە و فێرکردن بۆ بەردەوامیشن لە خزمەتکردن. بەڵام بە درێژای ساڵانی ڕابردوو ژمارەیەکی زۆر مامۆستای وانە بێژ بە هۆکاری جیاواز دوور خراونەترەوە یاخود لادراون لە پرۆزەی خزمەتکردن بە پەروەردە و فێرکردن. وە لە ئێستاشدا ئەو مامۆستایانەی کە بەخشراون لە هەموو لایەکەوە پشتگوێ خراون. بە خزمەتی ساڵانی وانەبێژیان بە هەند وەرناگیری و بەرپرسانی وەزارەتی پەروەردەش لە سەرجەم چین و توێژە جیاوازیەکان خۆیان ناکەن بە خاوەن لە بڕی دامەزراندن لە وانەبێژیش دووریان دەخەنەوە و دەبەخشرێن و لادەدرێن. مامۆستایانی دوورخراوە مامۆستایانی وانەبێژ لە دۆخی ئێستادا جێگای قبول نییە. پێویستە جێگای قبول نییە و پێویستە وەزارەتی پەروەردە بە جددی و بە دڵسۆزانە کار بکات بۆ گێڕانەوەی ئەو مامۆستایانە لە هەموو ماف و ئیمتیازاتێک گەر قەرار بێ بۆ مامۆستایانی وانەبێژ بکرێت وەک دامەزراندن. ئەوە ئێمەی مامۆستایانی وانەبێژی دوورخراوە و لادراو، واتە مامۆستایانی بەخشراو. لەی سودمەند بین و بێبەش نەبین لە هەر پرۆسەیەکی دامەزراندن چ بە هەمیشەی بێت یاخود گرێبەز بێت. لێرەوە داواکارین لە وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان داوا بکات لە سەرجەم پەروەردە بەڕێبەرایەتی گشتی پەروەردە و پارێزگا و ئیدارە قەزاکانەوە وانەبێژانی بەخشراو لە سیستەمی ئی پەروەردەدا تۆمار بکرێن و لیستی ناوی سەرجەم وانەبێژان بەبێ جیاوازی ڕەوانەی مافی ڕەوانە بکرێت بۆ ئەوەی مافی گرێبەستیان هەبێتن. بۆ ئەوەی گشتاندنمان بۆ بکات وەک وانەبێژ دامان بنێنەوە. ئێمە داواکارین ئەگەر لیستی ناوەکانمان جیاوازیش بێتن لە وانەبێژانی ناو سیستەم، ئێمەش وەک وانەبێژانی هەمیشەیی بمێنینەوە بێ ئەوە هیچ دوورخستنەوەیەکیان لادانێک هەبێت و ئەگەر لە قوتابخانەکانی شوێن نەبێت با لە پەروەردەکان شوێنمان بۆ کەنەوە لەگەڵ ڕێزدا. دەستان خۆش بێت. ئێمە ژمارەمان 1000 تا 1500 مامۆستای بێکە لادراوین لە هەموو کوردستانەوە. واتە نەخێر لادراوین ئێمە جاری دۆمە گردە بینەوە لێرانە. وەڵای هۆکارەکان زۆرە هەیە بەهۆی ئیجازەی دایکایەتی ویستووە نەیانداوە تێلەیانداوە هەیە. مامۆستایەک تر هاتۆتە شوێنی هەیە، میلاک هاتۆتە شوێنی هەیە، دەڵێ پێویستمان پێ نەماوی. هۆکارەکان گەلێک زۆرە ناتوانی هەمووی لێرە باز بکەین. بەڕێز زۆر سپاس.